سڵاو بەڕێزان، باسی ویلایەتی تێکساس دەکەین ئەمڕۆکە. تێکساس طبعاً هەر بە خێرایی گەورەترین ویلایەتە لە ئەمریکا، لە ناو جوگرافی ئەمریکا، بەڵام ئالاسکا لەوی گەورەترە، بەڵام ئالاسکا هەرچەندە تابعی ئەمریکا ویلایەتەکە، بەڵام دوورترە لەوی. بەڵام تێکساس لە هەمووان گەورەترە، عەدەد سوکانیشی 29 ملیۆن کەس دەبیتن. عاسیمەکەی ناوی ئۆستنە، گەورەترین شارەی هیوستنی پێ دەڵێن، دالاسی پێ دەڵێن، و هەروە سان ئەنتۆنیۆ. ئەو سێ چاروی لە ئەو شارانە زۆر گەورەنە. 28مین ویلایەتە لە 845 بوویتە ویلایەتێکی ئەمریکا. طبعاً ئەو ویلایەتە جیرانە لەگەڵ لە بنەوە جیرانە لەگەڵ مەکسیک، بەشەکی ئاوا، بەشەکی مەکسیکا، باقی ئۆکێتی لەگەڵ لیوزیانە و ئارکانسا و ئۆکلەهۆما و نیو مەکسیکۆ جیرانە. ویلایەتەکە کۆماریە، تقریبەنەوە خەریکە دیموکراتیش منافەسەی لەگەڵ دەکاتن. ئەوە تەکساسە.